خۆشە و گەرنەی ماسکەی لێی دێ بۆنی مێخەشی، پڕی کردوون لە بازن قۆڵ و باسک و مەچەشی، جوانی ئەو هەم لە دیوە گەڕاو چەند گەڕەشی، عاشە دڵداری ناکەم لە پاش چاوی مەلەشی، ئەگەر یارم خەزاڵە دەبمە لاسی باڵەشی، خۆشە لاگەڵی بنوی شەوان لەسەر دۆشەشی، بابی ئەو سەم نەداتێ بمری بکەوی پەشی، سوندم خواردێ هیچیدی لە شانم نەکەم چەژی، خەریتەی لە خۆم نەدەم لە گەشتنیتی فیشەشی، لە بەرنێکم نابەستم دەمانچەی بەر کورتەشی، لە پێ ناکەم کراشی لە بەر ناکەم پەستەشی، عاشە گۆرانیان ناڵێم وەشی فەرهاد زیرەشی، زەمانەکەی گۆڕا بە قامنی عەبەیەشی، لە ماڵی خۆت دانیشتووی تووشت دێ دووبەرەشی، دەیانەوێ سووکت کەن بە سەد درۆ و کەڵەشی، هەزار نەفرەت لەو کەسەی گەر بە کەڵەک دەستەشی، نە پانی ئاوی ئەمەرزم نە موحتاجی ئەشمەشی، موحتاجی دەستی کەس نیم بۆ پێم دەڵێن پوولەشی، دنیا دەوران دەورانە ئاخ لە دەستی فەلەشی، بۆ کارە شاوری با هەوای دەم بەندەشی، لەگەڵ قوتەی عەشایەر نەڵێی کەڵەک دەستەشی، قوربانت بم کارە گیان لۆ حاڵی خۆت زیرەشی، بۆ ئابۆ سەیداوەی مەشهوری نێو گەڕەکی، مەشهوری نێو گەڕەکی. ئای تۆ شنەی ئێوارانی یان گوڵی گوڵزارانی، بولبولی بەهارانی لەسەر لقی دارانی، سۆنەی دەم ڕووبارانی یان ئاشی کۆسارانی، یان خوناوکەی بارانی ئاواتی هەژارانی، تۆ سەر تۆفی شارانی نموونەی نازدارانی، لەدڵی ئەویندارانی دایمە لەسەر زارانی، تۆ شیفای بیمارانی هیوای دەردەدارانی، تۆ مەرگی بەدکارانی شادی دۆست و یارانی، پەناگەی ڕێبوارانی سێبوری بێدارانی، دەرمانی غەم و دەرد و مەینەت و پەژارانی، هەردەم مایەی دڵخۆشی دڵی خەفەتبارانی، خانمی گەورە ماڵانی لە کۆشک و تەلارانی، نازدار و شۆخ و شەنگی ژێر چادر و هەوارانی، هەر دەڵێی شەنگە بێری ناو ماڵە مەڕدارانی، دەڵێی تاوسی پەڕداری ناو عەوشە و عەسارانی، چەند بەناز دێیت و دەچی شارەزای گشت کارانی، هەردەم جێگای سەرنجی دڵی شۆڕە سوارانی، دەڵێی بۆن و بەرامی دوکانی عەتارانی، بێجگە لەمنی ماڵوێران لا دڵی هەزارانی، ئەمن دەبمە باخەوان تۆ باخی هەنارانی، لە دڵی مندا شیرینی هەر عەشقەکەی جارانی، ئەتۆ حەکیمی دەردی نەخۆشی بیمارانی، یانە دەرمانی دەردی چەندی شێت و هارانی، تۆ نموونە و پێشەنگ و عاشق و دڵدارانی، ئەتۆ شعر و شانامەی مەولەوی و بێسارانی، بۆ کارە شاوریە هەر دۆستەکەی جارانی، لەگەڵ قوتەی عەشایەر دایمە لەسەر زارانی، بەندە زارم دەبارێ وەکی بەفر و بارانی، وەکی بەفر و بارانی. ئای لە دەست زەمانەی ئێستا دڵم بووە ورد و خاش، لە دەست زەمانەی ئێستا دڵم بووە ورد و خاش، کوردستان پڕ قەیرانە نە پارە ماو نە معاش، لە پێناوی دەسەڵات لە پێناوی پارەی کاش. کوردایەتیان وەلانە، سەرکردەکان بوون بە جاش، جاران لە شاخ و کێو بوون بە ڕانک و چۆغە و کڵاش، ئێستا بوونە بازرگان میللەتیان کردووە بە داش، خۆ بە خۆیی لەگەڵ یەک دەست دەکەن بە حاشاش، هاوپەیمانی دوژمنن بوونە شەریک و ولاش، خوێنی شەهیدەکانمان هەمووی ڕۆیی بە بەلاش، دار و بەردی کوردستان دەفرۆشن هێواش هێواش، سێ بەشی گەنجەکانمان بووینە موعتاد و عەشاش، هەموو جیهان چۆتە پێش هەر ئێمەین دێینەوە پاش، بەستە چەواشەکاری ڕۆشنبیری تەڕەماش، ئەگەر ئەمریکا نەبێ دوژمن دەمانکا لاش، لە ئەزموونی ڕابردوو بۆ داهاتوو بۆ ئێستاش، عێراق و تورکیا و سوریا قەت نابن بە دۆستی باش، بۆ کارە شاوری ئەو کەڕەتەی داش بە داش، بۆ کاقوتەی عەشایەر ئەوشۆ بووینە بە ولاش، ئا بۆ سەیداوە هاتیە پایەدار بێ خوایە، لە دوور دیارە کەسی باش، لە دوور دیارە کەسی باش. ئای لە دڵمانە کوردستان خاکی پیرۆزی کوردان، لە دڵمانە کوردستان خاکی پیرۆزی کوردان، لە پێناوتدا دەمرین وڵاتی بێ ناونیشان، میللەتی کورد کۆڵ نادا لە خەبات و تێکۆشان، دەبێ پاڵپشتی یەک بین کاتی شەڕ و لێقەومان، با دەست لە دەستی یەک بین بۆ سەنگەر و بۆ مەیدان. نەوەی قازی محەممەدین دڵسۆزین بۆ نیشتیمان، پەروەردەی قاسملووینە پیاوی زانا و قارەمان، کورد خاوەن شێخ مەحموودە شۆڕەسوار و پاڵەوان، ڕەمزی میللەتی کوردە مەلا مستەفای بارزان، مێژوو لە یادیان ناکا مام جەلال و ئۆجەلان، سەرۆک مەسعود بارزانی پیاوی هەزاران داستان، دڵسۆز بوو بۆ گەلەکەی یادێک لە کاک نەوشێروان، فەرماندە مەزڵوم عەبدی کۆڵ نادا لە بەرخودان، سڵاو لە هێزی پێشمەرگە و لای گەریلای چەک لە شان، بژی هێزی هەسەدە و کچ و کوڕانی شەڕڤان، بەردەوامین لە خەبات سەردەکەوین بێگومان. بۆ کارە شاوریە دەڵێی لێک دەدەم بەندان، لەبەر کارە شاوریە دەیڵێم وەک عەلی قەندان، بە هێندە سوێند و قورئان بەندی قوتەی عەشایەرە، با نەڵێ ئەمنی نەدەوان تا خاکی بەریتانیای خۆمی دەکەم بە قوربان، بۆ مەتینی کارەیە ئەوجە لێیدەن بە خامکان، بۆ ئابۆی سەیدای دانیشتینە شان بە شان، دانیشتینە شان بە شان.